باسی چۆنێتی درێژکردنەوەی وێنە یان فایلی ڤیدیۆیی یان ئۆدیۆ دەکەین. بۆ ئەم کارە لێرە کلیکی ڕاست دەکەین، دەچینە سەر import. ئێستا ئەم وێنەیە دەهێنین و پاشان دەچینەوە سەر import و وێنەیەکی تر دەهێنین، کلیکی لێ دەکەین و پاشان کلیک لە open دەکەین. و ئێستا ئەمانەوێت ڤیدیۆ کلیپێک بهێنین، بۆ نمونە ئەم ڤیدیۆ کلیپە دەهێنین و پاشان کلیکی ڕاستی لێ ئەەکەین و دەچینە سەر import، ئەم ئۆدیۆ دەهێنین. ئێستا گەر ڕیان کێشینە بەشی timeline ەوە، بەم شێوەیە ڕیان دەکێشینە بەشی timeline ەوە، دەبینین ماوەکەی زۆر کورتە. کاتێک کە play ئەەکەین ماوەکەی زۆر زۆر کورتە. گەر بمانەوێ ئەم ماوەیە درێژکەینەوە، کاتێک کە ماوسەکە دەبینە بەشی کۆتایی وێنەکەوە، دەبینین ماوسەکە دەگۆڕێ بۆ ئەم شێوازە. گەر کلیکی چەپی لەسەر بگرین و بە ماوسەکە ڕاکێشین، دەتوانین کاتەکەی زیاد بکەین. و ئێستا play بکەین، دەبینین کاتێکی زیاتر ئەخایەنێت. و پاشان گەر ئەمیش بێنین، دەبینین بە هەمان شێوە دەتوانین درێژی بکەینەوە. و گەر ڤیدۆکە بێنینە ئێراوە و هەروەها sound ەکەش بێنینە ئێراوە، دەبینین کاتێک کە لە ڤیدۆکە ئەمانەوێت درێژ بکەینەوە، درێژ نابێتەوە، چونکە ڤیدۆکە خۆی ماوەیەکی دیاریکراوی هەیە، لەبەرەوە ناتوانین درێژیکەینەوە. وەگەر ئێستا بمانەوێت ئەمە کاتێکی زۆری خایەنەوە، واتە duration، و ئێستا گەر بمانەوێت بچووکی بکەینەوە، وتمان دەتوانین کاتێک کە ماوسەکە دەبینە سەری، کلیکی چەپی لەسەر بگرین و ببینەوە بۆ دواوە، دەبینین ماوەکەی بچووکە بێتەوە بە هەمان شێوە. و ئەگەر ئێستا هەمویان بەقەدەر ڤیدۆکە درێژکەینەوە بەم شێوەیە، کاتێک کە دەچینە سەر ئەم icon ە کلیکی لێ دەکەین، دەبینین دەتوانین دوان بە یەکەوە کورتکەینەوە بەم شێوەیە. چینەوە سەر ئامرازی select، کاتێک کە کلیکی لێ دەکەین، دەبینین دوو track بەیەکەوە دەتوانین بچوک بکەینەوە. ئێرەوە ڤیدۆکەی تایە، بۆ زیاتر بچوک نابێتەوە. بەم شێوەیە هاتینە کۆتایی وانەی.